ئاژاوە و گێرەشەوێنی جارێکی تریش لە دەوروبەری شاری پاریس ڕوویانداوەتەوە پاش ئەوەی کەسێکی ڕەشبێستی تەمەن 22 ساڵ وەک دەگوترێت لە کاتی پشکنینی ناسنامەکەیدا دەستدرێژی کراوەتە سەر لەلایەن پۆلیسەوە. نزیکەی 2000 کەس بەشداریان لە خۆپیشاندانێکدا کردووە بۆ پشتیوانی لە فیۆ کە ئێستا بە برینداری لە نەخۆشخانەیە. پۆلیسی دژە ئاژاوە لە فەڕەنسا دەڵێت زۆربەی خۆپیشاندەران بە ئاشتیانە ڕەفتاریان دەکرد، بەڵام چەند سەد کەسێکیان دەستیان کردبوو بە کاری ئاژاوە و گێرەشەوێنی و تەنانەت ئەگریان بەرداوەتە ماشێنێکی کەناڵی RTL-ی ڕادیۆیی.